بسم الله، الحمد لله، والصلاة والسلام علی رسول اللە وعلی آله واصحابه ومن اهتدی بهداه، اما بعد. المعقد الرابع، بەندی چوارەم، صرف الهمة فیه الی علم القرآن والسنە. صرف خەرج کردنە، ڕێک خەرج کردنی ئەو هیممەتە لە قورئان و سوننەت. خۆی لە ڕاستیا صرف الشیء الیه یعنی ڕووی گۆڕی بەرەو ئەوێ، بەڵام مانا کولیەکەی هەر دەبێتە خەرجکردنی ئەو هیممەتە لەوەدا. کامە لە مەعقیدی ڕابردوو شێخ فێری کردین، پێی وتین هیممەتمان کۆ بکەینەوە، دەبێ ئێستاش فێرمان بکا کە هیممەتمان کۆ کردەوە بەرەو کوێ تەوجیهی کەین، بەرەو کوێی بنێرین، لە چدا ئەو هیممەتە خەرج کەین. دەفەرموێ ئەو هیممەتە خەرج بکە لە عیلمی قورئان و سوننەتی پێغەمبەری خوادا صلی اللە علیه وسلم. بۆیە دەڵێ إن كل علم نافع مرده إلى كلام الله وكلام رسوله صلى الله عليه وسلم. هەموو عیلمیکی بەسوود بۆ قورئان و سوننەت دەگەڕێتەوە، یانی سەرچاوەی هەموو عیلمیکی نافع قورئان و سوننەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. وباقي العلوم، باقی عیلمی قورئان و سوننەت لەناو علومی شەریعەت یانی إما خادم لهما، یان خزمەتکاریانە، فیؤخذ منه، لەو عیلمە وەردەگیرێ، ما تتحقق به الخدمە، بە ئەندازەی ئەوەی خیدمەتەکە، خزمەتەکە بهێنێتە جێ، یەعنی نەحو عیلمێکە خزمەتکاری قورئان و سوننەتە. تەڵەبی عیلمی شەرعی، لوغەتی عەڕەب بە کاملی علومەوە لە پێشیانەوە نەحو بۆ ئەوە دەخوێنن هەتاوەکو پێی لە قورئان و فەرموودە تێبگەن، ئالەتی فەهمی قورئان و فەرموودە. کەوابوو بە نیسبەتی تالیبی عیلمی شەرعیەوە نەحو تا چ ئەندازەیەک گرنگە؟ تا ئەو ئەندازەی فێرم دەکا لە قورئان و سوننەت تێبگەم، ئەوە بەلای منەوە گرنگە لە نەحو. ئەوەندە لە نەحو فێر دەبم، ئەوەندەش لە سەرف فێر دەبم، ئەوەندەش لە بەلاغە فێر دەبم، وهکذا. غەیری عیلمی قورئان و سوننەت یا خادیم و خزمەتکاریانە ئەو ئەجنەبی عنهما، یا پەیوەندی و عەلاقەی پێیانەوە نییە، فلا یضر الجهل به، نەزانینی زیان بە تالیبی شەرعی ناگەیەنێ. خۆ عالمی شەرعی موکەلەف نییە بەوەی لە هەموو عیلمێکدا عالیم بێ، نەخێر، عیلمێک کە تێگەیشتن لە قورئان و سوننەت پەکی لەسەری نەکەوتبێ، ئەگەر تالیبی عیلمی شەرعی نەشیزانێ ئاساییە و عەیب و نەقس نییە تێیدا. فإلى القرآن والسنة يرجع العلم كله، عیلمی شەرعی هەمووی بۆ قورئان و سوننەت دەگەڕێتەوە. وبهما أمر النبي صلى الله عليه وسلم، خۆ پێغەمبەر صلی الله عليه وسلم هەر فەرمانی پێکراوە بۆ دووە پابەند بێ، كما قال تعالى فاستمسك بالذي أوحي إليك، دەست بگرە بەوەوە کە بۆت بە وەحی بۆت نێردراوە، إنك على صراط مستقيم. وهل أوحي إلى أبي القاسم صلى الله عليه وسلم شيء سوى القرآن والسنة، بۆ چما جگە لە قورئان و سوننەت هیچ دیکە بە وەحی بۆ لای پێغەمبەر هاتووە صلی اللە علیه وسلم؟ نەخێر. ابو القاسم معلومتانە کە کونیەی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. طبعا علەما خلافی زۆریان هەیە داخوا حوکمی ئەوە چییە کە دوای ئەوەی ئیجماع هەیە لەسەرەوەی ئاساییە منداڵ ناوی لێ بنرێ محمد، سو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی تسموا باسمی، بەڵام فەرموویەتی ولا تکتنوا بکنیتی، کونیەی من بۆ خۆتان دامەنێ، با خەڵک کونیەی ئەبو القاسم بۆ خۆی دانەنێ. وەلا مەزهەبی جۆر بە جۆریان هەیە. موعتەمەدی مەزهەبی ئێمە مەزهەبی شافعیەکان ئەوەیە کە ئینسان نابێ کونیەی ئەبو القاسمی بۆ دابنرێ. ئەوە قەولی هەرە بەهێزی ناو مەزهەبی شافعی و ریوایەتێکە لە مەزهەبی ئیمامی ئەحمەد. بەڵام زۆربەی عولەما حەنەفیەکان و مالیکیەکان و غەیری ئەوانیش فەرموویانە ئەوە شتێ بووە تایبەت بە ژیانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. لەبەرەوەی سەبەبی وڕودی فەرموودەکە ئەوەیە جارێ یەک لە دواوە بانگی کردو ئەبەل قاسم، پێغەمبەر صلی الله علیه وسلم ئاوڕی داوە قوربان لەگەڵ جنابتان نیە لەگەڵ فڵان. پێغەمبەر صلی اللە علیە وسلم لەوێ فەرموویەتی کونیەی من بۆ خۆتان دامەنن. ئێستا کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەفاتی کردووە سەبەبی نەهیەکە نەماوە، ئاساییە ئینسان ناوی ئەبولقاسم بێت. جا جەماعەتێ لە یانی کونیەکەی ئەبولقاسم، جەماعەتێ لە عولەما کونیەیان ئەبولقاسم بوو، لەوان ئەبولقاسمی قوشەیری صاحبی ریسالە و ئەبولقاسمی رافعی محرری مذهبی ئیمامی شافعی و جەماعەتیش دیکە لە عولەما. ومن جعل علمه القرآن والسنة، هەر کەس قورئان و سوننەت بکاتە عیلمی خۆی، کان متبعا غیر مبتدع، شوێنکەوتە دەبێ، شوێن قورئان و سوننەت دەکەوێ، بەو جۆرە عیبادەت دەکا کە خوا دەیەوێ نەک خۆی دەیەوێ. ئاخر ئێمە مەفروزە خوا بپەرستین بەو جۆرەی کە خوا دەیەوێ، نەک خوا بپەرستین بەو جۆرەی عەقڵی ئێمە دەیبڕێ. ئەی لە کوێ ڕەزای خوا سبحانە وتعالی دەدۆزینەوە؟ لە کوێ دەزانین خوا جل جلاله چی لە ئێمە دەوێت؟ لە قورئان و سوننەت. کە ئەوە عیلممان بوو كان متبعا، شوێن قورئان و سوننەت دەکەوێت، غیر مبتدع، نەک مبتدع بێ و لە خۆیەوە لە گیرفانی خۆیەوە شت بهێنێ و معارەزەی قورئان و سوننەتیش بکا بە عەقڵی فلان و علان. ونال من العلم أوفره، گەورەترین پشک و بەشیشی وافر، شتی فراوان و زۆرە لە هەموو شت. گەورەترین و گەورەترین پشک و بەشی لە عیلم پێ دەبڕێ. قال ابن مسعود رضی الله عنه من أراد العلم فليثور القرآن، هەر کەس عیلمی دەوێ، دەوێ عیلم بدۆزێتەوە. زين الدين رازی لە مختار الصحاح دەڵێ ثور القرآن بحث عن علمه، ثور ثور القرآن بحث عن علمه، تێیدا گەڕا با لە قورئاندا بگەڕێ. فإن فیه علم الأولین والآخرین، عیلمی ئەوەل و ئاخیر، عیلمی سەرەتا و کۆتا لە قورئانێدا هەیە. فلیثور القرآن، ئەوەی ئەمن بۆی دەچم و تێی دەگەم، دەشێ ڕاستیش نەبێ، ئەوەیە کە ڕێک ئەوە قەزەی چێڵانەکەی خۆمانە. یعنی قورئان با بچێڵێ بەو مەعنایە کە ورد ورد تەماشای بکات، کو کابرای فەلاح خەت خەت ئەو ئەرزەی دەچێڵێ، ئاوا ورد ورد با تەماشای قورئان بکا. والله تعالی اعلم. وقال مسروق، مسروقی کوڕی ئەجدەع، هەندێکی گوتویانە عومەری کوڕی خەتاب ناوەکەی گۆڕیوە بۆ مەسروقی کوڕی عەبدوڕەحمان، لەبەرئەوەی عومەر ڕەزا ڕەحمەتی خوای لێ بێ فەرموویەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی ئەجدەع ناوی شەیتانە. جا مەسروق بۆیە پێی دەڵێن مەسروق، یەعنی دزراو، بە گچکەیی دزراوە، گچکە بووە، دیارە ڕفاندویانە کە دۆزیانەتەوە ناویان لە ناوە مەسروق ڕەحمەتی خوای لێ بێ، یەکێکە لە کیباری تابعین، بە قسمە زۆرە لە گەورە سەحابەکانی وەکو عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و عوثمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و غەیری ئەوانیش ڕاگەیوە. وهو من أثبت أصحاب عائشة رضي الله عنها. جا دەفەرموێ مەسروق ڕەحمەتی خوای لێ بێ دەیفەرموو فەتوادانی بە حەق یەک سەعات فەتوادانی بە حەقم بەلاوە خۆشەویسترە لە ساڵێک جیهاد کردن. لەبەرئەوان عالیم بوون دەیانزانی ئەوە عیلمە حاکمە بەسەر جیهادەوە. ئێ باشە کە کابرای موجاهید عیلم نەبوو نازانێ چ بکا، هەر دەکوژێ و ناشارێتەوە، نازانێ کەی شەڕ بکا، کەی شەڕ ڕابگرێ، نوێژەکانی چۆن بکا، چ بکا، چی نەکا. لەبەرئەوە دەیفەرموو فەتوادانی سەعاتێکم بە حەق پێ لە جیهادی ساڵێک خۆشەویسترە. دەیفەرموو مەسروق ڕەحمەتی خوای لێ بی، ما نسأل أصحاب محمد صلی اللە علیه وسلم عن شیء الا علمه فی القرآن، هیچ پرسیارێک لە پێغەمبەری خوا لە ئەصحابی پێغەمبەری خوا ناکەین صلی اللە علیه وسلم ئیلا دەبینین ئەوان وەڵامەکەیان لە قورئانەوە وەرگرتووە، جوابەکەی لە قورئاندا هەیە، بەڵام الا ان علمنا یقصر عنه، عیلمی ئەمە قاسرە و ناگاتە ئەوەی ئەو مەعنا و جەوابە لە قورئان ئیستینبات کە عیلمی ئەوان دەیگاتێ. دەیەوێ بڵێ لە ڕاستیدا هەموو عیلمێک هەر لە قورئاندا هەیە، جەوابی هەموو ئیشکالاتی ئێمە لە قورئانێدا هەیە، بەڵام باسەکە ئەوەیە ئەو دەتوانێت 10 مەسەلەی لێ دەربێنێ و ئەو عالمتر دەتوانێت 20 لێ دەربێنێ و عالمتر دەتوانێت هەزاری لێ دەربێنێ. وينسب لابن عباس رضی اللە عنهما انه کان ينشد، دەدرێتە پاڵ عەبدوڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی کە دەیفەرموو، جميع العلم في القرآن لكن تقاصر عنه أفهام الرجال، یانی تتقاصر عنه أفهام الرجال. ئەبر قاعیدەکە لە عیلمی عەڕەبی وایە کە ئەگەر فیعلێک خۆی بە تا دەستی پێکرد تائی مضارعیشت هەڵدایە سەر دەتوانی وەکو تەخفیف تائی مضارعەکە بسڕیەوە. وەکو تنزل الملائکة صحیح تتنزل الملائکة تنزل الملائکة هەموو علم لە قورئانێدا هەیە بەڵام ئەفهام و تێگەیشتنی پیاوان تقاصر نایگاتێ و ناتوانێ استنباطی کە. وما أحسن قول عياض اليحصبي ئەو قەولەی قاضی عیاض بەڕەحمەت بێ. قاضی عیاض شێخ الإسلام ابن خلکان دەڵێ عالمترینی ئەهلی زەمانی خۆی بوو بە حەدیث. بە حەق ئەو پیاوە عالیمە و قسەکانی وەقع و جێی خۆی هەیە لە دڵ. دەی فەرموو في كتابه الإلماع کتێبەکە لە مصطلح وخصوصا لە ئادابی سەماعی حەدیث، العلم في أصلين لا يعدوهما إلا المضل عن الطريق اللاحب، اللاحب الواضح. عیلم لە دوو ئەسڵدایە، عیلمی ئەو ئوممەتە عیلمی شەرعی لە دوو جێگەدایە، ئەو دوانە تێناپەڕێنە و وازیان لێ ناهێنێ کەسێکی گومڕا و گومڕاکەر نەبێ لە تەریقە وازحەکەی دین، تەریقە ئاشکراکەی دین. چینە و دوو ئەسڵە؟ علم الكتاب وعلم الآثار التي قد أسندت عن تابع عن صاحب. علمی کتاب، علمی قورئان و ئاثاری نەبەوی، ئاثاری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە لە تابعیەکەوە لە صحابیەکەوە و هكذا گێڕدراوەتەوە بە سەنەد. قد أسندت عن تابع عن صاحب. وأعلى الهمم في طلب العلم. دەزانی کێ لە هەموو کەس هیمەتی بەرزترە لە طلب علم؟ كما قال ابن القيم رحمه الله تعالى في كتابه الفوائد طلب علم الكتاب والسنة. کێ هیمەتی لەوە بەرزترە کە دەیەوێ فەهم و تێگەیشتنی بۆ مرادی رب العالمین هەبێ، دەیەوێ مەبەست و مرادی خوا سبحانه وتعالی لە کتێبەکەی لە شەرعەکەی تێبگا. طلب العلم طلب علم الكتاب والسنة والفهم عن الله ورسوله نفس المراد. چیان ویستوە نفسی مرادیان تێبگەی ئەوها نەک بە غەڵەت لێیان تێبگەی. وعلم حدود المنزل حد و ئەندازەگیری ئەوەی کە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم دابەزیوە، حەدی ئەو زەکاتە چەندە، حەدی دزیکردن چییە، حدود و ئەندازەگیری ئەوەی کە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دابەزیوە. وقد كان هذا ئەم کتاب و سوننەتە عیلمی سەلەفی ئەو ئوممەتە بوون. وقد كان هذا هو علم السلف عليهم رحمة الله ثم كثر الكلام بعدهم فيما لا ينفع. بەڵام بە دوایەدا قسە زۆر بوو لە شتانێک کە سوودێکی ئەوتۆی نییە. فالعلم في السلف أكثر بۆیە عیلم لە سەلەفدا زۆرترە والکلام فی من بعدهم اکثر بەڵام قسە قسە لەوانی دوایەدا زۆرترە. قال حماد بن زيد قلت لأيوب السختياني رحمه الله أيوب السختياني لە خزمەتی محەممەدی کوڕی سیرین و نافع و جەماعەتێک دا خوێندوویەتی. حتا هەندێک لە عولەما دەفەرموون ریوایەتی ئەیوب لە نافعەوە لە ریوایەتی مالک لە نافعەوە بەهێزترە. ئەمە هەم مۆڵاش تەڵەبە بوون هەم مالک لە خزمەتیشدا بووە، چونکە ئەیوب تەواوێک پێش مالک وەفاتی کردووە. مالک ڕەحمەتی خوای لێ فەرموو هەر کات ئەیوب باسی حەدیثی کردبا دەگریا. هەر کات فەرموودەی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم خوێندباوە دەستی دەکرد دەگریا. هەموو شەوێ شەو نوێژی دەکرد. هەموو شەوێ شەو نوێژی دەکرد. کە کاتی نوێژی بەیانی دەهات بە ئەنقەست تەقەوڕەقەی لە ماڵ دەدەخست هەتاوەکو جیرانەکانی وەبزانن هەتا ئێستا خەوتووە ئێستا ئەوە بەخەبەر دێ. چونکە پێشتر کش و مات بوو ئەو ئێستا دەنگە دەنگ لە ماڵی ئەیوب دەستی پێکرد ئەی ئەیوب شەو نوێژ ناکا دیارە. ئەوان چاکانیان دەشاردەوە وەکو چۆن یەکێ لە ئێمە گوناهەکانی دەشارێتەوە. ڕەحمەتی خوای لێ بێ طبعا حەمادی کوڕی زەید ئەثبەت ئەصحابی ئەیوبە. ریوایەتی حەماد لە ئەیوبەوە لە هەموو ریوایەت تەڵەبەکانی دیکەی بەهێزترە. دەڵێ لێم پرسی قوربان یا شێخ العلم اليوم أكثر أو فيما تقدم علم ئەوڕۆ زۆرترە یا جاران؟ فەرمووی الكلام اليوم أكثر ئەوڕۆ قسە زۆرترە قسە زیاتر دەکری والعلم فيما تقدم أكثر ئەمما علم ئەوەی پێ بگوترێ علم تحقیق. ئیتقان، دەلیل جاران زۆرتر. جا ئەزیزانی من بەڕاستی قەزی ئیعتیدال و ئینساف لەو معقیدە لەو زەمانە زۆر زۆر کەم بووەتەوە. دەبینی زۆربەی خەڵک لەو دوو تەڕەفن وەسەتیان لەبیر کرد. یا ئەوەیە کابرا هاتووە بە هەموو قەناعەت و عەقڵیەوە دەڵێ سەحابەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەحویان خوێندووە؟ نا. کەوابوو منیش نایخوێندم. سەرفیان خوێندووە؟ نا. کەوابوو منیش نایخوێندم. ئوسولیان خوێندووە؟ نا. ئەوە هەر نازانین لە کوێ مناقەشەی لەگەڵ بکەی، لە کوێ بیدوێنی. بابە تووە کوردیەکەت بە ئالیار وەری دەگرێ وەکو دەڵێ کوردیەکە نازانی. ئەوان بە سەلیقە ئەهلی ئەوە بوون. دەزانی جەنابت ئەگەر هەموو نەحو زەبت بکەی بە بێ موبالەغە هەموو نەحو زەبت کەی هێشتا ناگەی مستەوای منداڵێکی ئەعرابی دەشت و دەر. ئەو بە سەلیقە عەڕەبە. هەتاکو ئێستا کەس گوتویان وەڵا دەبێت دەورەیەکی کوردیتان بۆ بکەینەوە بۆ ئەوەی قسە بە کوردی بکەن. نا بابا من بە سەلیقە کوردم. ئەما ئێستا عەڕەبەکە نازانێ، خۆ عەڕەبەکە دای بنیشێنە تەفسیری نەخوێندمە نەخۆ نازانێ والعادیات ضبحا فالموریات قدحا یعنی چی. دوای ئەو گومانە باشە بەخۆ کە خۆت بردوتە ئاستی سەحابەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێت وابوو هەرچی ئەوان محتاجی نەبوون ئەتوش محتاجی نی. دوای ئەوە ئەوان ئەو عیلمیان وەک غەضی طەری وەکو عەرەب دەڵێ لە دەمی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم وەرگرتوو، بە هەزار واستەدا گەیشت تێپەڕیوە هەتاوەکو گەیشتوتە جەناب. ئەوە طرفێک، طرفێکی زۆر خەتەر. طرفێکی دیکەی ئەو لاکەوە خطوڕەتی لەوە کەمتر نییە، هەموو عومری خۆی لە نەحو سەرفدا سەرف دەکات، هەموو عومری خۆی نەحو سەرفێکیش قیل و قال مناقەشاتی بینی فڵانە مەزهەب و فڵانە مەزهەب بەبێ نەتیجەیەکی گەورە. تەمەن ڕۆشت شەرحی مەلا جامی و شروحی ئەلفیە هەمووی خوێندەوە، دە خەتمی قورئانی نەکرد، خوا هیدایەتی نەدا لە خزمەتی تەفسیرێکیدا بێ. صحیحی بوخاری جارێک نەخوێندەوە، نەخوێندەوە هەر بە سەریعی کوڕە ناو مەکتەبەکەی نوسخەی صحیحی بوخاری هەر نەبوو. جا ئەوە بۆ نەتیجە ئەوە ڕقی بلندمایەکەی لێ بزر بووە، هەر دەڕوا هەر دەڕوا نازانێ بەس بەرەو کوێ. ئەی ئیعتیدال چییە؟ ئەمە زۆر زۆرمان پێویست بە علومی ئالە هەیە، ئەو عیلمانەی خزمەتکاری قورئان و سوننەت. بەڵام عیلمە گەورەکە ئەو سیانە، قورئان یعنی فەهمی قورئان، قیڕائاتیش ئالەتە، ئاگاتان لێ تێگەیشتنی مەعانی قورئان، تێگەیشتنی مەعانی حەدیث، کەوابوو مصطلحی حەدیثیش ئالەتە، ئاگاتان لێ تێگەیشتنی مەعانی حەدیث، متونی حەدیث، سەنەدیش، دیراسەتی سەنەدیش بە نسبەتی ئێمەوە هەر ئالەتە. و فقه، عیلمی حەڵاڵ و حەرام، ئەوە ئەسڵەکەن. ئەوانی دیکە با ڕۆژێک دابێت سنوورێکیان بۆ دابنێ. ناڵم بڵێ هەموو عیلمەکەم تەواو کرد، نا، بڵێ الحمدللە سوپاس و ستایش بۆ خوا، هەست دەکەم مامۆستایانم وا دەفەرموون ئەوەندەی ئەمن پێویستم پێی بوو لە نەحو و فەهمی کتاب و سوننە الحمدللە تەواوم کرد. تەواو. تۆ هەر 20 عیلم و 25 عیلم لەگەڵ خۆت بەبێ تەمەنی 75 ساڵی و 80 ساڵی نایتوانی. ئیعتیدال لەو مەعقیدە زەڕوڕە. و یەکێک لە خەلەلە گەورەکانی تەلەبەی عیلم لەو سەردەمە بەگشتی لە وڵاتی ئێمە بە تایبەتی توندڕەویە یا شلڕەویە لەو مەعقیدە لە تەعامل لەگەڵ علومی ئالە. با ئەوەندە بەس بێ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك.